ڕێککەوتین لەسەرەوەی تیمێکی هاوبەش هەبێ لە سەراستی هەرێمی کوردستان لە هەر سێلامان و تیمێکی هاوبەش هەبێ هەم لە هەر پارێزگایەک بابلێنژەر سەرپەرشتی تیمە گشتیەکە بۆ ئەوەی کە بتوانین هەم بابلێن پێداویستی هەم کەرەستەکانی کە لەژێر دەسەڵاتی هەر سێلایە یا بابلێن لە کۆگاکانی هەر سێلایە بەکاربێنین بۆ ئەم پرۆسەیە بۆ پرۆسەی فریاکەوتنینەوە ئەم هەمانگیە بێگومان پێشتر ئێمە ڕیاداشتێکی لەکتێگشتنی دووقۆڵیمان لەگەڵ حکوومەتی هەرێم وەزارەتی ناوخۆی ئیمزا کرد بۆ ئەوەی کە بتوانین هەمانگیەکانمان پرۆتۆکۆلی و زیاتر بکەین بێگومان ئێمە لە ماوەی ڕابردوودا ئەم هەمانگیەمان هەبووە وە نەبێ شتێکی تازە بێ بەڵام توان وابکەین بە شێوەیەکی پرۆتۆکۆلی باشتر لە ماوەی ڕابردوودا ئێمە 48 ملیارد دینارمان داوە بە هەولێر سلێمانی دهۆت بۆ ئەم پرۆسەیە بۆی کە بتوانن کەمپی پێویست ئامادە بکەن بۆ ئاوارەکە پارەکە گەیشتووە و ئێستش دەستکراوە بە دروستکردنی کەمپەکان.